ڕێ منە مشککە بە خێراتم بۆ ئەم ڤیددیۆ لەم ڤیددیۆ دا باسیەوە دەکەین چۆن پارە بەدەست بێنین بە خۆڕایی و بێمانی بوون ئەم شێوازە زۆر جیاوازە لە شێوازەکانی تر بە جۆرێک کە نە بەرنامە داونلۆد دەکەیت نە ئەپلیکیشن بەکاردێنیت نە ئینڤایت و ئەو شتانە ناکەیت بە پێچەوانی شێوازەکانی ترە کە وەکو فریمە ئاپس یاخود ئەپنانە کە بەرنامە شتە داونلۆد دەکرێت بۆ ئەوەی بهێنیت ئەم پیریتانە ڕدیم بکەیت بۆ ئەوەی گیفتکارد بەدەست بێنیت بەم شێوازە نیە تەنها چەند هەنگاوێکە یەکجار دەیکەیت و بە بەردەوامی پارەی خۆ بەدەستێنیت بەڵام پێویستە پێت بێت کەوا پێویست بە ئەکاونتێکی پەیپاڵ دەبێت فریڤای کرابێت لەلایەن بانک ئەکاونت یاخود ڤیزا کارد یاخود هەر کریدیت کارتێکی تر بێت بەڵام پێویستە فریڤای کرابێت ئەم پەیپاڵە بۆ ئەوەی پارەکەت خۆ بکەیتەوە لە شوێنێک وەکو گیرفانێک بێت بۆ ئەوەی بتوانی بەکاربێنیت لە دواتر ئێستاش با دەست پێ بکەین ئەو هەنگاوانەی من دەیکەم دووبارە بکەنەوە و دواتر دەستتان بینمەوە ئێستاش هەموو زانیارەکان پڕ بکەوە بەڕاست و دروستی چکە دواتر ئەگەر با بڵێن بە هەرمەکی دات نابێت ئەوە کۆمپانیایەکە ئەکاونتەکەت بان دەکات و ئەو پارانەی بەدەستێناوە یاخود کۆر کردوێتەوە لە دەستی دەدەیت هیچ لەیز ناکەیت بۆی پێویستە زانیارەکان بە دروستی دابنێیت و ئەگەر جیمەیڵەکەت یاخود یاهووەکەت یاخود هەر با بڵێن ئیمێڵێکی تر لە وڵاتانی تر واتە عێراقی نیە ئەوە دەتوانی با بڵێن پرۆفایلی دانیشتوانی خەڵکانی تر بەدەست بێنیت کە لە ئەمریکا و یاخود بەریتانیا یوکێ یو ئێس ئێ ڕەشا یاخود سویدن هەر شوێنێکی بەدەست بێنی لەو لینکەی خوارەوە دامنەوە بتوان سەردانێکی بکەن پرۆفایل بەدەست بێنن بەڵام تکایە بۆ شتی کە بەکاری بێنن واتە بۆ شتی خراپ بەکار بێنن من هیچ بەرپرسیار نیم لەوە تەنها بۆ سوودمەند بوونە دوای ئەوەی هەموو زانیارەکان بەتەواتی پڕ کردەوە ئەوە ئەم نووسینگەی لەسەرەیە کەوا پێت دەڵێ زانیارەکان بە دروستی پڕ کردەوە و دوای ئەوە هۆم داگرا بۆ ئەوی بچیت لینکێک زیاد بکەیت جا لینکەکە هەرچیەک بێ کێشە نیە من و منە فەیسبوکت بێت یاخود با بڵێن یوتیوب چەنالت بێت یاخود وێبسایتێک یاخود هەر شتێک بێ کێشە نیە دوای ئەوەی لینکەکەت شرنک کرد ئێستاش بڕۆ سەر ئەو وێبسایتی پێچر کە ساین ئەپمان کردبوو بەناوی هیتلیب لە بەشتی وێبسایتەکان زیاد بکە و تاوەکو سێ وێبسایت دەتوانی زیاد بکەیت دەتوانی ئیتر زیاد بکەیت بەڵام دەبێت بەندڵ بکەیت بە پارە کە بەشداربوونی مانگانەیە دوای ئەوەی کە وێبسایتەکە زیاد کرد دوورە شتەکەی بکە بە 10000
منت برامبر با 6000 ویزیتر استا برو ام اپلیکیشن بکوا که پیشتر انستال من کرد بو او اوتو سرچ بکاتم بو ویب سایت اکت توش پاره بدست بهینی چکا لا ویب سایتی اد فوکس هرچم بینر بو زیاد بی او انده پاره بدست دهینی و ام ویب سایت یکم که پیشتر سرچ من کرد بو بنای هتلیب لویندر اوتو سرچ دکاتن واتا بینر بو ویب سایت اکت زیاد اکت که بینش بو ویب سایت زیاد بی لا ویب سایت اکت تر پاره پیورده گرید بو اید اتوانی بی کوتا پاره بگرید و تا توانی بجایی جانی خودی پیدا بیمکن او که اپلیکشن کنی تر نیم بابلین فری مپس که خلچی دیان ود توانی بجایی جانی خودی پیدا بیمکن براسی شتیکی سری آخر چون دا توانی با گیف کارت بجایی جانی خود پیدا بیمکن بام اما پیپال و تا دا توانی سحبی بکنی اگر بابلین فری وی کرابید للان کریدیت کارت اگر دا توانی سحبی بکنی لی ای تی ام یا خود بانک کنی تر بمشه و دا توانی ام موچی اکی خودی پیدا بیم که راست کاما بلان باشتر لنه بونی هر چون اگه دوستین با اوی چن سرچ رو که با اوی چن ویب سایت اگه با اوی بینر با لینک کاما زیاد به دوات نشاطم دم که چن بینر زیاد با او و چن بروی پارم اما گرتوا دگر این اولاتا هر وقت دبین بودن بینری که کم برکی کم پارم آمگر و اگر بینر زیادتر بیه بدون نو پاره زیادتر بوده گری و اگر بله تکز دیاواز بود عراق نبی نمونه آمریکا بیه که زودیم بری پاره بوده گری بو یک زب بینر که ریزکش 6.7 دلار بوده گری بله ولاتانی وکو عراق که ان سپورت دم به نگویی که نزدیک 15000 بینر او زیاده بود با 5 دلار یا خوش 6 دلار بدل نیا یوا فرکاری یکشم دانه با چونیتی گورینی وی پی این با ولاتی امریکا بلان با لپتوپ که بتوانی کامل سیستم که بگورید با امریکا نگ بابلین بس ای پی ادریس با براوزر کد به با کامل سیستم وکو استاتون وی پی این لسه موبایل بکرده اینید کامل سیستم که اگورید با اولاتا بم جورش فرکاری یکم دانه و لدسکریپشن سری چپکن هیوا دارم سودی لیب بینین هیوا دارم اون ویدیو تا مدل ببه تاوکو ویدیو کتر به هیوا دیدارم منشکاگیم خواتان لگل